خاون پێداویستی تایبەتەکان هاتوون نەڕەزایەتی دەربڕن لە بەرامبەر ئەو موچەی کە پێیان دەدرێت. ئەوان لە بەردەم بانکی دووی مەلیک لە شاری سلێمانی گردبوونەوەیەکی نەڕەزایەتیان ئەنجامداو. تێیدا داوایان کرد حکومەت پێداچوونەوە بە موچەکانیاندا بکات، چونکە وەک خۆیان ئاماژەی پێدەکەن ئەو پارەی کە وەری دەگرن زۆر کەمە و بەشی پێداویستیە سەرەتایەکانی ژیانیان ناکات. کە لێرە گردبووینەتەوە ئەمڕۆ موچی کە مندامانە درێت تەنها 6000 دینارە درێ، من بە حکوومەتی هەرێمی کوردستان ئەڵم ئەم 6000 بین بەچی من بۆوان ئەڵم کە مندامێ هەردوو قاچی نەبێت، کە مندامێ شەلەل دەماغ بێت، کە مندامێ نابی نابێت، کە مندامێ وەزعی زۆر خراپە. ئەم 6000 لە دوای 40 ڕۆژ و 50 ڕۆژ بابەتی، یعنی ئەکرا حکوومەت هیچ نەبووایە لەبەر خاتری مانگی ڕەمەزان موچەکەی وەکو خۆی بایە. یعنی پێم پێدەڵم ئەگەر کرێکی بێ بیا بەکرێ خانۆکی، ئەگەر مناڵی خوێنکاری بێ بیا بەچی، یعنی نا ئەگ ناکرێ حکوومەت بەم خەمساردیە حکوومەت بەم بێڕێزی و بەم برسیکردنە سەیری کەمەندامەکە بەڕاستی. لە ماوەی پێنج مانگی سەرەتای ئەم ساڵدا خاون پێداویستی تایبەتەکان تەنها 3 موچەیان وەرگرتووە، کە موچەی هەرێکیشیان لە 150000 دینارەوە کەم کراوەتەوە بۆ 60000 دینار. ئەگەرچی خاون پێداویستی تایبەتەکان چەندین جار ناڕەزایەتیان دەربڕیوە و بە چەندین ڕێگای جیاواز داواکاریان کردووە کە بارودۆخی ژیانیان باش بکرێت، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ دۆخی ژیانیان خراپتر دەبێت. هاتین بۆ مەعاشە زۆرەکەمان جانتاکمان هێناوە لەگەڵ خۆمان کە پڕیکەین لە پارە و بیبینەوە. ژیانمان زۆر شڕە، ملیۆنی نوێ کرێخان و قەرزارم، 4 گەڵای کارەبا قەرزارم، 2 گەڵای ئاو قەرزارم، 2 ساڵی مۆلیدەم نەیاوە، نەخۆشم، لایەکم نییە، ئەیدەی ئەبێت چی بێ حاڵمان. هەرێک لەم هاوڵاتانە بە هەر هۆکارێک بووبێت ئەندامێکیان چەند ئەندامێکی لەشیان لەدەستداوە، وەک مرۆڤێکی ئاسایی ناتوانن کار بکەن و بژێوی ژیانیان دابین بکەن. ئەوان چاوێن لە حکومەتە بۆ ئەوەی هاوکاریان بکات، بەڵام حکومەت لەبری ئەوەی هاوکاریان بکات کاچی بە کەمکردنەوەی موچەکانیان گوزەرانیانی هێندەی دیکە خراپتر کردووە. داوا لە حکومەتی هەرێمی کوردستانەکەین با لەم بارودۆخە چەق بەستووە پلەیەک سەر بکەوین. ئێمە دوای 50 ڕۆژ موچەیەکە نایە ناو موچەگی ناوە هاوکاری و لە خوار هاوکاریشەوەیە 6000 دینار ماوەرگرتووە لە دوای 50 ڕۆژ. ئەم 6000 کە وەریەگریت من خۆم سەعاتێ لێی وردەبمەوە، نازانم ڕسمی لەگەڵا بگرم، شعری بەسەرا بخوێنم، مشکلەکانی پێ حەل کەم، بیەم بەچی من تا ئاستێک لەوانەی لە زۆربەیان باشتر بم. بەڵام هەزاران و سەدان مانتیایە کیسی ئاوی هەیە، کیسی ببوونە پیسایی هەیە مانگانە بەدایبی عیلاجی درێژخایانی هەیە. لە هەرێمی کوردستان نزیکەی 120000 خاوەن پێداویستی تایبەت بوونیان هەیە، کە هەرێکیان بەدەست چەندین کێشەوە دەناڵێنن و بەشی زۆریشان ناتوانن پێداویستی سەرەتایەکانی ژیانیاندا بین بکەن. لە وڵاتانی دیکەشدا ژیانی خاوەن پێداویستی تایبەتەکان فەراهەم کراوە و سەرجەم پێداویستیەکانی بۆ دابین کراوە. هەورە زەحمەتکەناڵی ڕێگا، سلێمانی.